زیاتر من لە بابەتی لێکۆڵینەوەیە و چۆنەتی هێڵکاری شوێنی ڕوودا و سەرەتای ئەو حاڵەتانی کە ئەڕۆنەوە شوێنی ڕوودا و چۆن هێڵکاری و شوێنی ڕووداوەکە ئەکەن و چۆن تەحریکی داوا ئەکەن و ئیفادات و دۆسیەکان ڕێیەخەن بۆ حاڵەتانی کە ڕووبەڕوویانە بنەوە. من باسی پێناسی لە پێناسی تونتیژی و دەستمان پێکرد تاوەکو جۆرەکانی وەکو بابەتێکی سەرەتایی ئەمە و دواتر ئەوەی کە گرنگیمان پێدا و تیشتمان خستە سەر بە شێوەیەکی فراوان ئەنجامدانی چاوپێکەوتن بوو لەگەڵ کەسی قوربانی و ئەو کەسی کە تونتیژی ئەنجام داوە لەلایەن کەرمەندیا فەرمانبەرێکی بەڕێبەرایەتیمانەوە بۆ ئەم چاوپێکەوتنەش کۆمەڵی ڕاگەز و بنەمای سەرەکی هەیە کە دەبێت لە چاوپێکەوتنە ڕەچاو بکرێ یا ئەنجام بدرێ. ئەو ڕەگەزانەش خۆی لە زیاتر لە دەخاڵ ئەبینێتەوە. بۆ نمونە کەسی قوربانی کە دێتە لای تۆ دەبێت دڵنیایی پێ بدەیت کە نهێنی پارێزی هەیە لە کارەکەی تۆیە و دەبێت خۆتی پێ بناسێنی کە تۆ پسپۆری چییە چییە چۆن ئەتوانین لە چی ڕوێکۆ یارمەتی ئەم کەسە قوربانیە بکەیت وە گوێگرتن بە شێوەیەکی ورد لەم کەسە و زەخت لێنەکردنی بۆ ئەوەی بێزار نەبێ و هەتا دوایی کۆمەڵی خاڵی ترکە ئەمانە لە ڕاستیدا ڕەگەزی سەرەکین لە ئەنجامدانی چاوپێکەوتن بۆ ئەوەی ئەو کەسێک کە قوربانیەکەی بەرامبەر ئەنجام دراوە کاتێک دێتە لای تۆ هەست بە دڵنیاییەکی سەرتاسەری بکات لە ئەو ئیشەی کە تۆ ئەنجامە دەیبوو.